بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت لە ئەڵقەیەکی نوێی دەرەوەی یاریگا من محەممەد ئیبراهیمم پێتانەگەمەوە ئازیزانم ئەم بەرنامەیەش تایبەت دەکەین بە قسەکردن لەگەڵ گەڕانەوەی یارەکانی خولە ئەوروپیەکان کە هێدی هێدی دەچنەوە ناو کێبڕکێکان و یارەکان گەڕم و گورتکرد دەبنەوە نێو ڕکابەرەکان بەێستر دەبن بۆ بەرنامەی ئەمشەو سەرنجدەری تایبەتی وەرزشی کەناڵی ئاسمانی پەیام بڕیار تەها لام میوان دەبێت. بڕیار گیان سپاس بۆ ئامادەبوون. سپاس کاک محەممەد دەست خۆش بێ. بڕیار سەرەتا بە پرسیارێکی گشتی ئەتوانم بڵێم بەرنامەیە دەبێتە کۆتا بەرنامەکە بۆ پرسیارە گشتیە دەست پێ بکەم لەبەرەوەی تۆپی پێ خەریکە ئاقارێکی نوێ وەردەگرێ. سەردەمی ئێستەی تۆپی پێ لەگەڵ شیکەرەوەیەکی نوێدا من لە بەرنامەکەم ئەمەوێ گفتوگۆی بکەم بابزانم بۆچوونی بڕیار چییە لەگەڵ دەستپێکردنەوەی ئێستەی یارەکانی تۆپ پێ یاخود تۆپی پێی پێش کۆرۆنا و ئێستا لە کاتی کۆرۆنادا چۆنە لای تۆ؟ سپاس بۆ تۆ کاک محەممەد. لە ڕاستیدا کۆرۆنا گۆڕانکاری بەسەر سەرجەم کایەکانی ژیانە هێنا نەک بە تەنها وەرزش. وەرزش یەکێکە لەوانی کە گۆڕانکاری بەسەردا هاتووە و بمانەوێت یان نەمانەوێت ئەو چێژە زۆرەی کە پێشتر لە یاریەکانە بینیومانە لە ئێستادا نایبینینەوە، بەڵام سەرەتای دەستپێکردنەوەی یاریەکان ئەتوانین بڵێین بێ چێژ نەبووە، بەو شێوەیە نەبوو کە چاوەڕوان ئەکرا بەبێ هاندەر بەبێ وەک چۆن ڵی تێکەڵاوبوونی زۆر و ئەو ئامادەیە زۆرانە کە چێژ نەبەخشێت چێژە بەخشێت و لەگەڵەوەشا تا ڕادێت چێژێکی باشیشە بەخشێت بەڵام لە هەمان کاتە ئەو چێژە نابەخشێتەوە کە لە پێش سەردەمی کۆرۆنا ئێمە لە یاریەکانە ئەمان بینی و ئامادەکاریەکانیش بۆ ڕادەیەنین و ئێستا تۆزێ لە خاوبوونەوە بە تۆپی پێوە دیارە و ئەشبێ وابێت. ئیسپانیا هاندەریەکی تەسلیم دروستە هاندەریەکی کارتۆنی دروستەکە کارتۆنیە بۆی کە سەوتیش هەیە لە لە ڕێگەی بڵندگۆوانێ لامان کاتە سۆڕێکی شیاوە توانم بڵێم لالیگا لە پێشترە بۆ هەمویان تا ڕادەیەک چێژی زیاتر بێ. لالیگا بەراورد بە بۆندزلیگا بەراورد بە بەو یاری پریمەرلیگ ئەرسیناڵ و مانچستەر بەو شێوازە دابینکردنەی فلێکسەی کە وێنەی هاندەرەکانی لەسەرە و وای کردووە کە قەرەباڵغی بە یاریگاکەوە دیار بێت لەبەرئەوەی ئێمە هەر کەم تا زۆر یاریمان کردووە. تەنانەت ئێمە لە بینینیشا چێژەکەی چێژەکەی بینین کەمترە بوو. خۆمان هەر لە یاریگادا کاتێک کە یاری ئەکەین حەز دەکەین ڕووبەری یاریگاکە تا ڕادەیەک داخراو بێت و بۆچی بینینی چاوی یاریزان هەتا کەمتر ببینێت ئیعازی مێشکی باشتر کارەکات بۆیە ئەگەر یاریگا خاڵی بێت چۆڵ بێت یاریزان ئەو بیر و هۆشەی نابێ بۆی کە بڕیارە دروستەکان لە کاتی خۆیا بات و بیرکردنەوەی پەرشوبڵاو ئەبێ لە کاتێک ئەگەر یاریگاکە چۆڵ بێت بەڵام وەک لە ئێستا لە لالیگای بینین کارێکی زۆر جوانیان کردووە ئەو فەراغی کە دروست بووە تا ڕادەیەک پڕیان کردووەتەوانێ و لەگەڵ ئەوەشدا بە بڵندگۆ و مکەبەرەی گەورە توانیویانە ئەو دەنگە و حەماسیەتەی هاندەرانیان کە پێشتر تەجیل کردووە تۆماریان کردووە ئێستا لە یاریەکاندا بەکاریەنەوە تۆ هاستەکەی هاندەر لە ناو یاریگایە و خودی یاریزانەکانیش بە هەمان شێوە و حەماسەتیان تا ڕادەیە بۆ دروست دەبێت و بۆیە بینیت خولی ئیسپانی تا ئێستا گەرم و گوڕێکی باشتری پێوە دیارە بەراورد بە خولەکانی دیکە هەرچەندە لە یاری جامی ئیتاڵیا یاری کۆتاییش بە هەمان شێوە یاریگای ئۆڵۆمپیکی ڕۆما لە نێوان یۆڤانتۆس و ناپۆلی ڕازاندنەوەیەکی جوانی بۆ کرا هەرچەندە ڕیکلامی کۆمپانیایەک بوو بەڵام ئەوەش تا ڕادەیەک شتێکی جوان کرابوو. باش دەچمە سەر تەوەرەکانی بەرنامەکەم و سەرەتاش لە جامی ئیتالیاوە دەست پێ دەکەم. یۆڤانتۆس سەرەتای وەرز گۆڕانکاری کرد لە ئاستی ڕاهێنانان بۆ ئامانجی گەورە. تیپەکە تا ڕادەیەک لەم بارودۆخەیە بە ڕێگەیەکی ڕاست هەنگاوی دەهەڵەگرت بۆی لە چامپیۆنزلیگ بەردەوامە، ڕاستە قۆناغی شانزە یاری چوونی دۆڕانووە بەڵام توانای قەرەبووی هەیە یۆڤانتۆس بۆ ناتوانین لە ئێستەوە بڵێین دەرکراوە. لە جامی ئیتالیا وەرزی ڕابردوو ماڵاوای کرد لە چاریکی کۆتایی ئەم وەرزە گەیشتە یاری کۆتایی لە خولی ئیتالیش ئێستا حاڵی حازر لە پێشەنگییە. ئەو گۆڕانکاریی یۆڤانتۆس کردی لە سەرەتای وەرزا چ گۆڕانکارییەک بوو کە سەرۆکایەتییانەکە ئەنجامی یا کە ئێستە گەیشتوینەتە کۆتایی وەرز بۆ پاڵەوانێتییەک لە بەرەوەی پاڵەوانێتییەک کۆتایی یات بۆ یۆڤانتۆس چی گەیاند؟ ئایا گۆڕانکارەکە پێویست بوو؟ کێشەی یۆڤانتۆس چییە کە بە ئامانجەکانی ناگا و ڕەخنەیەکی زۆر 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 زۆری لەسەرە؟ یۆڤانتۆس چەند جارێکی دیکەش بەراممان لەسەر کردووە ئامانجی یۆڤانتۆس لە خولی ئیتاڵیا نییە ئەتوانێت ئەگەر بەبێ ڕانەرێکی ئاسایشی هەبێت خولی ئیتاڵی بەدەست ئێنێت دواتە پێش هاتنی کریستیانۆش ئەتوانێت خولەکەش بەدەست ئەم هەموو ڕەخنەیە چییە لەسەر لەدەستدانی جام لە یۆڤانتۆسە گیرێ؟ ڕەخنەکە ئەوەیە کە هەمیشە یۆڤانتۆس چاوەڕوانی ئەوەی لێ ئەکرێت لەم چەند ساڵە بتوانێت سێ نازناوەکە بەدەست بێنێت، واتە جگە لە خولی ئیتاڵی جامی ئیتاڵی بتوانێت نازناوی چامپیۆنزلیگش باتەوانێ و ئەو مێژووە بۆ خۆی بنووسێتەوە کە وەرزی 2010 ئینتەر میلان بۆ خۆی نووسیەوانێ، بەڵام کاتێک جام لەدەست دەدات و لە چامپیۆنزلیگیش یاری چوونی بەرامبەر لیۆن دۆڕاندووە و لە هەمان کاتیش ئەوەشمان بیر نەچێت ئەمساڵ خولی ئیتاڵیەکەی تا ڕادەیەک قورسە لەبەرئەوەی لازیۆش ڕکابەرێکی سەرسەختێت و کە پێشبینیەوە ناکرا بەو ئاستەوە لازیۆ دەربکەوێت، بۆیە ئەو چاوەڕوانیەی کە لە یۆڤانتۆس هەیە ئەو ئاستەی پێشکەش نەکردووە تا ئێستا و ئەو ئەنجامەشی بەدەست نەهێناوە لەبەرئەوەی لە هەشت وەرزی ڕابردوو نا بەڵام لە پێنج وەرزی ڕابردووە یۆڤانتۆس ئەبوو بە لایەنی کەمی نازناوێکی چامپیۆنزلیگ بباتەوانێ بۆیە ڕەخنەکان لە کوێوە دەستی پێکرد کاتی هاتن شیکاریان بۆ یۆڤانتۆس دەکرد ڕاستەوخۆ ئەلێگری ئەکەوتە بەر ڕەخنەکان پێم وابێ هەردووکشمان لەسەرەوە ڕێ هاو بۆچوومین کە ئەلێگری ئەو ڕاهێنەرە نەبووە کە بتوانێت سەرکردایەتی یۆڤانتۆس کە بۆ بردنەوەی چامپیۆنزلیگ. ئێمە کێشەمان لەگەڵ جورئەتی ئەلیگریا بوو. بەڵێ لەبەرەی لە هاریس چوونە هەمیشە تەحەفوزێکی زۆری بە بەرگریکردنەوە کرد ئەنجامی لەدەست دا لە یاری گەڕانەوەیان نەیتوانی ئەنجامەکە بەدەست بێنێت یان بەدەستی هێنایەوە بەو جۆرە نەبوو کە بگاتە قۆناغی داهاتوو وان لە یاری کۆتاییەکانا ئەو ڕاهێنەرە ڕوویایەکی ڕوونی نەبوو کە بە چ پلانێکەوە 100% بۆ نازناوەکە یاری بکات ئەلێگری 100% یەکێک بوو لە هۆکارەکان بەڵام لەگەڵ ئەوەشدا یۆڤانتۆس تا ئێستا نەیتوانیوە شێوازی پێکهاتەکەی بەو جۆرە رێکبخات کە شایستەی بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ بێ. راستە هێنانی کریستیانۆ رۆناڵدۆ وەک کلینیش ئاماژەی پێکرد مەعنەوییەن و لەگەڵ ئەوەشدا ئاستی یاریزانەکە لە وەرزی رابردوودا لە چامپیۆنزلیگ ئەوەی سەلماند کە ئەم یاریزانە جێدەستی خۆی دیار بووە. بەڵام کاتێک سەیری یۆڤانتۆس دەکەیت ئەو گۆڕانکاریانەی کە ئەیکات وەک پێویست نییە. لە هێڵی ناوەند ئەم چەند ساڵە کە یاریزانی هێناوە ئیمری جان هێناوە یەک وەرز یاری پێکردووە دواتر ساری لەگەڵیان نەگونجاوە و بەڕێی کردووە. ئارۆن ڕامسی هێناوە تا ئێستا بەهۆی پێکانەکان و بەهۆی نەگونجاندنی لەگەڵ یۆڤانتۆسا ئاستی پێشکەش نەکردووە. ماتویدی هێناوە ئەو یاریزانە نییە کە لە هێڵی ناوەنددا بتوانێت پاڵپشتی هێرشبەرەکان واتە ئێستا خاڵێک کە لە یۆڤانتۆسا زۆر گرنگە هیچ یاریزانێکی هێڵی ناوەند نییە لە یۆڤانتۆسدا بتوانێت سەرکردایەتی هێڵی ناوەند بکات، سەرکردایەتی هێرشەکان بکات و بێتە پاڵپشتێکی زۆر بەهێز بۆ سێ هێرشبەرەکەی پێشەوانە کە لەم دویاریەدا بە تایبەتی کە یاریان کردووە دۆگلاس کۆستا، دیبالا، کریستیانۆ. ئەگەر سەرنج بەیت لە یانەکانی دیکە بۆ نمونە لە مانچستەر سیتی دیبرۆین هەیە. ئەم یاریزانە یۆڤانتۆس پێویستی بە یاریزانێکی هاوشێوەیە کە بتوانێت کاراسانی بۆ هێرشبەرەکان بکات و سەرکردایەتی هێرش هێرشبەرەکان بکا بەڵام ئەوەی لە یۆڤانتۆس هەیە هیچیان نە پیانیچ نە بێنتاکۆ نە ماتویدی نە خزێرا ناتوانن ئەو ڕۆڵە گەورەیە بگێڕن کە تاکتیکیەن و تەکنیکیەن و هونەریەن تۆپەکان بەرەو پێش بەرێت و خۆی نزیک بکاتەوە لە هێڵی سزا کاراسانی بۆ هێرشبەرەکان بکە ئەمە زۆر بە یۆڤانتۆسەوە دیارە لە چەند وەرزی ڕابردووە یەکێک بوو لەو کارانەی کە یۆڤانتۆس بۆیە تووشی گرفت بووە لەگەڵ ئەوەشدا ئەوەمان لە یاد نەچێت چەند ساڵێ ئەلێگری کاری لەسەر شێوازی بەرگری کردووە لەم یانەیەدا کاتێک سارییەت ناتوانێت ڕاستەوخۆ ئەو شێوازە هێرشبەرەی کە لە ناپۆلی و دواتری لە چێڵسی تا ڕادەیەک پێشکەشی کرد ئەو هێرشبەرەی ڕاستەوخۆ بکا بە بەری ئەم یانەیەدا بۆیە کاتی ئەوێت تۆ گەر سەرنج بەی لە ئێستادا ساری پێش بە کوادرادۆ ئەبەستێ لە باڵی ڕاستە بۆچی لەبەرەی لە ڕووی هێرشبەریەوە کوادرادۆ لە دی چیلۆ باشترە بەڵام پێشتر ئەمە ئەمە نەکرا بۆیە ئەم گۆڕانکاریانە کاتیان ئەوێ و لەگەڵ ئەوەشدا لە خولی ئیتاڵی ساڵ لە دوای ساڵ یانەکانی دیکە ئاستیان باشتر ئەبێت. ئینتەر میلان بەراورد بە دوو وەرزی رابردوو زۆر باشترە، لازیۆ زۆر باشترە. با چاومان لەم وەرزەی ناپۆلی نەبێت کە لە سەرەتاوە لەگەڵ ئەنچلۆتیا دۆخێکی ناجێگیریانە و بۆی کێشەی سەرۆکی یانەکەوان و یاریزانەکان، بەڵام ئێستا کە گاتوسۆ هاتووە تا ڕادەی ئەوانیش باشتر بوون، ئەوانیش باشتر بوونەتەوانێ. بۆیە خاڵێکی تریش ئەوەیە کە لە خولی ئیتاڵی تا ڕادەیەک یانەکانی دیکەش ئاستیان باش بووە، ئەمەش وا ئەکات کە یۆڤانتۆس نەتوانێت هاوشێوەی ساڵانی ڕابردوو بە زووی نازناوەکان یەکلایی کاتەوە. باش بڕیار تۆ کێشەی یۆڤانتۆست لە هێڵی ناوەندا باس کرد، بەڵام یەکێک لەو سەرنجانەی کە لەسەر یوڤیە و ڕەخنەی لەسەرە گیرێ یاخود یەکێک لەو مواسەفاتانەی کە ئیرێ بە ڕاهێنەرێکی هاوشێوەکانی ساری بەهێزبوونی باڵەکانە، باڵەکانی بەرگری کە بتوانن بە شێوەیەکی کاریگەر ڕۆڵیان لەسەر هێرشبەرەکان هەبێ. بەڵام لە یۆڤانتۆس یانی ئەلێکساندرۆ کوادرادۆ یاخود دانیلۆ لە هەنێ یاری ئەوەی کە سابتە ئەلکساندرۆ لە باڵی چەپ کوادرادۆ لە باڵی ڕاست یعنی یەکێک لەو کۆمنتانەی کە من سەرنجی ڕاکێشان بۆ ئەندەرانی یوڤی لەگەڵ ڕێزم بۆ سەرجەم یاریزانانی کوردستان یعنی ئەلکساندرۆ ئەڵێ لە 500 ئۆڤەر ئۆڤەرێک ناگەێنێ بە دروستی یاخود ئەرکی ئەم یاریزانە ناتوانێت هاوشێوی یاریزانێکی خولی کوردستانیش ئەرکی خۆی جێبەجێ بکە لە یارەکانە باڵەکان لە یۆڤانتۆس چ توانایەکیان یاخود چ ڕۆڵێکیان هەیە لە پێکهاتەی یوڤیا؟ دروستە ئەلێکساندرۆ ئەو ئاستەی کە پێوەی دەرکەوت لە پۆرتۆ لە یۆڤانتۆس بۆ ئاستەوە تا ئێستا دەرنەکەوتۆتەوە و گرفتی سەرەکی ئەم یاریزانەش ئەوەیە کە نزیکە بێتەوە لە هێڵی سزا. ناتوانێت هاوکاریی باشی هێرشبەرەکان بکات و لەمسەی کۆتایی بەو جۆرە نییە کە سوود بە هێرشبەرەکان بگەیەنێت، بتوانێت گۆڵیان بۆ دروست بکات. ئەمە یەکێکە لە خاڵە لاوازەکانی ساندرۆ، نەیتوانی نە خۆی چاک بکات نە هیچ ڕاهێنەرێکیش توانیویەتی ئەم یاریزانە لەو ڕووەوە باش بکات. ئەمە پێشبینی ئەکرا کە ساندرۆ لەم ڕووەوە زۆر باش لەبەرئەوەی کە مازانی یاریزانە بەڕازیلەکان هەمیشە لە هێرشبردنەکانە باشترن، بەتایبەتی ئەو یاریزانە بەڕازیلانەی کە لە بەرگرییەکانە لە بەرگری باڵەکانە یارییەکەن زیاتر لە ڕووی هێرشبەرییەوە هاوکاری هێرشبەرەکانی هاوڕێیان ئەکەن. بەڵام ساندرۆ یەکێکە لەو خاڵە لاوازانەی کە ئێستا لە یانەکەدا بوونی هەیە. تەنانەت هەمان شێوە ڕیکاردۆ ڕۆدریگێزیش لە ئیسی میلان هەر بە هەمان شێوە بوو کە نەیەتوانی سوود بە هێرشبەرەکان بگەیەنێ. کوادرادۆ ڕاستە خێرایە و زۆر بە خێرای بەشداری هێرشبەری هێرشەکان ئەکات، بەڵام ئەویش بە هەمان شێوە لە ئۆڤەرەکانە ئەم یاریزانەش خاڵی لاوازیە کە ناتوانێت بە دەقیقی ئەو ئۆڤەرانە جێبەجێ بکات. یەکێ لەو یاریزانانەی کە لە یانەکە یاریە کرد کانسێلۆ بوو، بەڵام بۆی کە وەکو یاریزانێکی پیشەگەر مامەڵەی ناکرد، لە مەشقەکانە پابەندی ڕێنمایەکانی ڕاهێنەر نابوو، ئەو بوو یۆڤانتۆس دەستبەرداری بوو، لە ئینتەر میلانیش هەر جێگەی نەبووانێ، لە مانچستەر سیتیش ئێستا جێی ڕێزامەندی گواردێلا نییە. واتە لە یانەکەدا باڵەکانیش بە هەمان شێوەی هێڵی ناوەند ئەرکی خۆیان بە تەواوەتی لە ڕووی هێرشبردنەوانێ جێبەجێ ناکەن. لە بەرەی یۆڤانتۆس گرفتی سەرەکی لە هێرشەکانیەتی لەم وەرزە، بە تایبەتی کە گۆڵەکانی لە کاتی خۆیان تۆمار ناکات و ئەوەش هۆکارێکە بۆی کە ئەگەڕێتەوە بۆی کە چ بەرگری باڵەکان چ هێڵی ناوەند هاوکاریی باشی هێرشبەرەکان ناکەن، بۆیە ئەو خاڵە سەرنجێکی زۆر جوان بوو. ڕاستە هیچ کامیان بەو شێوەیە نین کە هاوکاری هێرشبەرەکان کەن. ئامانجی یۆڤانتۆس چ دەبێت لەم وەرزەیا؟ ئامانجی یۆڤانتۆس بە دڵنیاییوانێ چامپیۆنزلیگ و خولی ئیتاڵییە. بەم شێوەیە توانێ بە تایبەتی گۆڕانکاری لە چامپیۆنزلیگ ئەگەر بتوانێت یاریەکەی بەرامبەر لیۆن قەرەبوو بکاتەوە، دەرچوون بە یەک یاری یانی شکست بە یەک یاری بۆ گەیشتن بە قۆناغەکانی داهاتوو بە پێشبینی تۆ لە سوودی یوڤیە بێ یاخود بە تایبەتی بۆ ساری کە تا ڕادەیەک ساری تەجروبەی یاریکردنی لە ئینگلتەرا شتێکی جیاوازی بەخشیوە؟ تا ڕادەیەک ساری ئەزموونێکی باشی ئێستا هەیە لە ڕووی تاکتیک و یاریکردنی جیاواز لە خولێکەوە بۆ خولێکی دیکە. پێم وا نییە ئەرکی یۆڤانتۆس ئەونە قورس بێ، بەڵام بۆ بنەوەی نازناوەکە بێت چەند یارییەکی دیکە ببینین لە یۆڤانتۆس لەبەرەی سەردەمی کۆرۆنا ئاستی یانەکانی گۆڕیوە و شێوازی یاریکردنی گۆڕیوە و گڕوتنی یاریزانەکانی گۆڕی، بۆیە ناتوانم لە ئێستایا بڵێم یۆڤانتۆس ئەگاتە خاڵێکی کۆتایی، ئەگاتە یاری کۆتایی، بەڵام من پێم وابێت ئەتوانی یاری لیۆن تێپەڕێنێت. باش بچینە سەر ناپۆلی، هەر لە سەر یاری جامی ئیتالیا ئەوەی ناپۆلی بەدەستیەنا ئامانجی یانەکە بوو لە وەرزی ئەمساڵ بە تایبەتی ئەو بارودۆخەی بەسەری هاو. ئایا دەستکەوتە بۆ یاریزانانی ناپۆلی، دەستکەوتە بۆ گاتوزۆ، دیلۆرەنتس کارێکی ڕاستی کرد بەم گۆڕانکاریانەی کە کردی؟ ئەتوانین بڵێین دوورخستنەوەی ئەنچلۆتی کارە زۆر ڕاستەکە نەبوو. لەبەر ئەنچلۆتی سەرەتای وەرز زۆر باش دەرکەوت. ئەنچلۆتی کێشەی لە تاکتیکا نەبوو، ئەنچلۆتی کێشەی لە بردنەوەی یاریەکانە نەبوو، بەڵکو هەندێک کێشەی ئیداریان هەبوو و دواتر ئەو کێشەی سەرۆکی یانەکە لەگەڵ یاریزانەکانە دروست بوو، وای کرد ئەنچلۆتیش بۆ پێی کە هەموومان ئەزانین چەند ساڵێکە لە کاری ڕاهێنەرایەتیایە، ئەو تاقە و وزە و پەرۆشی جارانی نییە کە بتوانێت سەرکردایەتی هەموو یانەیە بکات، بۆیە بە ئاسانی دەستبەداری ناپۆلی بوو، جۆرێک لە ڕێککەوتنیش لە نێوان ناپۆلی و ئەنچلۆتیا کە نەک ئەوەی بڵێ 100% دوورخستنەوەی ئەنچلۆتی بێت، بۆیە ناتوانین بڕیارەکە 100% دروست بوو بێت، بەڵام لەگەڵ هاتنی گاسۆدا یانەکە ئاستی باشتر بووە. ئەمە خودی لێدوانی کارگێڕی یانەکەش ئاماژە بەوە کەن، ئەڵێن ڕاهێنەرەکانی بینینی خۆ. من بینینی خۆم پێم وابێ گاتوزۆ لە ئێستادا کاری باشی بۆ ناپۆلی کردووە و بە تایبەتی لە یاری کۆتاییدا بینیمان لە ڕووی تاکتیکیشەوە کە گاتوسۆ توانی کاری زۆر باش بە بکات. تایبەتی لە ڕووبەڕووبوونەوەی ساری ئەو سەرنجەی تۆمێ لەوەیە یانی بۆ نمونە گاتوزۆ ڕاهێنەرێکە کە زۆر تازەیە لە نێو بواری ڕاهێنان بەڵام تەئکید لە جێبەجێکردنی پلانی یاریکردنەکانە کە تۆ لە موئتەمەرە سەحەفیەکانە لە کاتێکا ساری ڕاستە درەنگ دەرکەوتووە بەڵام ڕاهێنەرێکی تاکتیکیە تەنانەت گواردیۆلا و کڵۆپیش سەرسامی خۆیان لە ماوەی ڕابردوو پێ نیشان داوە یانی گاتوزۆ پێش ئەم یاریەش وتی ئێمە بە تاکتیکی ڕووبەڕووی یۆڤانتۆسە بینینەوە ئەمەوێ ئەو سەرنجەی تۆ لەسەر ئەوە بێ تا چەند گاتوزۆ سەرکەوتوو بووە. گاتوزۆ توانی تاکتیکیەن سوود لە یاریکردن ببینێت، سوود لە خاڵی لاوازی یۆڤانتۆس ببینێت کە لە باڵەکانەوە بۆشایی دروست دەبوو، ئەیتوانی سوود لەمە بینێت ئینسینی و کایخۆن و مێرتنز تا ڕادەیەک سوودیان لەوە بینی بوو، ئەمەش پلانی گاتوزۆ بوو لە یاریەکەدا و لە هەمان کاتیشدا لە ڕووی بەرگرییەوانێ زۆر ڕێکخراو یارییەکە لەبەرئەوەی ئێمە هەموومان ئەزانین توانای ناپۆلی لە ئێستادا بەراورد ناکرێت بە توانای یۆڤانتۆس، یۆڤانتۆس زۆر لە ڕووی کەرەستەوانێ لە ڕووی یاریزانەوانێ لە ناپۆلی باشترە و باشتریش ئامادەیە و دۆخی یانەکەش لە ناپۆلی زۆر زۆر باشترە، بەڵام لە ڕووی ڕێکخراوی هێڵی بەرگرییەوانێ گاتوزۆ زۆر باشتر یانەکەی ئامادە کردبوو، ئەمە وای کردبوو کە ناپۆلی زۆر باش دەربکەوێت و لەگەڵ ئەوەشدا توانیبووی لە باڵەکانەوانێ لە ڕووی هێرشبردنەوانێ زەفەر بە یۆڤانتۆس ببات. ئەوەی کە لە ناپۆلیا زۆر گرنگ بوو پەرۆشی بوو بۆ بردنەوەی ئەم نازناوە کاک محەممەد، لەبەرەوەی لە چامپیۆنزلیگ ناپۆلی یەک یاری ئەنجامەوە لەسەر یاریگای خۆی بەرامبەر بەرشەلۆنە یەکسان بووە و یارەکە وەستاوە، بەڵام لە خولی ئیتاڵی هیچ ئامانجێکی وای نییە تا ئێستا ناپۆلی، واتە دوورە لە نازناوەکەوانێ و بۆ سەرکەوتنیشی تا ڕادەیەک بۆ چامپیۆنزلیگ شتێکی ئەستەمە. بۆیە زۆر پەرۆشی ناپۆلی بۆ بردنەوەی ئەم نازناوە وای کردبوو گڕوتینی یاریزانەکانی ناپۆلی زیاتر بێت، ئەمەش کاریگەری لەسەر خودی ناپۆلی دروست کردبوو. باش واتە ئامانجی ناپۆلی لە وەرزی ئەمساڵە بەدیهاتووە بە شێوەیەکی باش، جگە لەوەی بە ڕێژەیەکی زۆر بەدیهاتووە. نەگەشتنیان بە چامپیۆنزلیگ دەبێتە نەکسەیەک بۆ تیپەکەی دەلۆرنتس، بە تایبەتی کە چەند ساڵی ڕابردوو ناپۆلی لە چامپیۆنزلیگ بووە. بەڵێ. زۆر باش بڕیارە چمە سەر ئیسپانیا ڕکابەرەکانی ڕیال مەدرید و بەرشۆنە یعنی ئەوەی کە لە سەردەمی کۆرۆنا و چێژ یاری تۆپ پێ بەخشێتەوە من ئێستا جامی ئیتالیان بینی دەستپێکردنەوەی بۆندسلیگان بینی دەستپێکی پریمەرلیگم بینی بە دوو یاری دواخرا و تەنانەت یاریی پێش دەستپێکردنی ئەم بەرنامەیەش زۆر ڕەخنە هەیە لە سۆشیال میدیاوە لەسەر لالیگا و یانی ئەم شتانەی دەوترا کە ڕەنگە خۆشم یەکێک بووم لەوانەی کە پێشتر ئەم ڕەخنانەم گرت پێ بەس باوەڕ بکە لە دەستپێکردنەوەی یاریەکانە تاوەکو ئێستا هیچ خولێک هێندەی ئیسپانیا چێژ و ڕکابەری تیا نەبوو یعنی چەندین یاری بەهێز بەڕێوە چوون لە گرنگترین یعنی من یەکێک لەو یاریانەی کە لە دوهەمین ئەم شەوانەیە بینەری بووم یاری غەرناتە و یاری ڕیاڵ بیتس بوو کە چێژی یارییەکی چامپیۆنزلیگی هەبوو کە یاریەکە دوو بە دوو کۆتاییات یاریی زۆر ڕکەبەری بوو. ئیسپانیا من پێم وایە بە چێژەوە گەڕاوەتەوە بەڵام ئەمەکەم بە پرسیارێ بۆ تۆ خولی ئیسپانی ئایا پێت وا نییە گەڕانەوەی خولی ئیسپانی جیاواز بێ لە خولەکانی تر؟ ئەمەی ژەما سەرنجم هەیە بە دڵنیایەوانێ بەراورد بە خولەکانی دیکە کاتێک کە سەرنجم لە یاریەکانی خولی ئیسپانیاوە کە دەستی پێ کردوێتوانێ گڕوتینێکی زۆر زیاترم بە یاریزانەکان و یانەکانەوە بینیوە. ڕەنگە ئەمەش یەکێکەوە لە هۆکارەکانەوە بێت کە هەردووی جەمسەرە زۆر بەهێزەکەی ئەو خولە چ ڕیال مەدرید چ بەرشەلۆنە خاڵەکانیان زۆر لەیەکەوە نزیکە. بەرشەلۆنە بە دوو خاڵ لە پێش ڕیال مەدریدەوە یەت و هەردووکیان ئامانجیان بردنەوەی نازناوەکەیە. بەڵام لە خولەکانی دیکە سەیرەکەی بەو جۆرە نییە. واتە تۆ ئەگەر سەیری مانچستەر سیتی هیچ ئومێدێکی بۆ بردنەوەی پریمەرلیگ نییە چاوەڕوانی مەگە موعجیزەیە بکات. لە ئەڵمانیا دوای ئەوەی کە بایرن میونخ لە دۆرتمۆندی بردەوانێ بەڕێوبەری جێبەجێکاری دۆرتمۆند وتی ئێمە تەواو تەسلیم بووین و نازناوەکە بۆ بایەر یەکلایی بۆ تۆ کە ئێشتا بایەر بە فەڕمی نازناوەکە یەکلایی نەکردبووانێ واتە جۆرێ لە جۆرەکان پاڵەوان لە خولەکانی دیکە دەرکەوتون بەڵام پاڵەوان لە ئیسپانیا دەرنەکەوتوو ئەمەش واکە گڕوتینەکە زیاتر بێت و خاڵێکیش زۆر گرنگە کاک محەممەد کاتێک یاریزانەکان لە مانگی سێوانە لە پشووان لە کەرەنتینەیان ناتوانێت یاری بکەن لە مەشق و لە یاریگاکان دوور بوون لە کاتێکا کە ڤایرۆسەکە لە ئەوروپا بە عام بەگشتی بەرەو پوکانەوە چێت و بڵاوبوونەوەی کز بووە و تا ڕادەیەک ژیان لە وڵاتانە بەرەو ئاسایبوونەوە ئەچێت ئەمە وا ئەکا یاریزانەکان گڕوتینێکی زۆ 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 زیاتریان هەبێت بۆ یاریکردن بەراورد بۆی کە ئێمە ساڵانێک کە لە سەرەتای وەرزەکان ئامان بینی بەو جۆرە نەبووە گڕتین، بەڵام ئێستا یاریزانەکان وەکو موعجیزەیەک گەڕانەوەی تۆپی پێ سەیرەکەن، بۆیە زۆر تامەزرۆن، ئەمەش کاریگەری لەسەر یاریزانەکان دروست کردووە، ئەم تامەزرۆیەی کە لە یاریگاشەوە لە یاریگادا بە تەواوەتی پیانەوە دیارە، بە تایبەت دوێنێ شەو کە من خۆم سەیری یاریەکەی ریال مەدریدم کردووە، شێوازی یاریکردنی ریال مەدرید زۆر بە چێژتر بووە لەو کاتەی کە هاندەرانیش لەناو یاریگایدا بوون. باش زیدان پاش ئەو سەرکەوتنەیان بەرامبەر بە ڤالێنسیا پێداگری لە خاڵێک کرد کە ئێمە بەردەوامین لە ڕکابەریکردنی بەرشەلۆنە، نۆ یاری کۆتایی تریمان ماوە، ئەمانەوێ هەمووی بەری نەوانێ و تەنها کەوتنێکی بەرشلۆنە دەرفەتی ئەویان پێیە کە ببنە پاڵەوانی لالیگا. لە بۆ بیرمان نەچێ ئەمساڵ لە مواجهەی موباشیری نێوان بەرشلۆنە و ڕیاڵ مەدرید ئەفزەڵیەت بۆ ڕیاڵ مەدریدە، واتە یەک یەکسانبوونی بەرشلۆنە و سەرکەوتنی ڕیاڵ مەدرید لە کاتی یەکسانبوونی خاڵەکان دەرفەت ئەیاتەوە بە ڕیاڵ مەدرید بۆ بردنەوە. پێت وایە ئەو ئاست و شێواز یاریکردنەی ڕیاڵ مەدرید لەگەڵ ئەم لێدوانەی زیدانە چەند یەکەگرێتەوە؟ بە دڵنیاییەوانێ زێدان زۆر بە باشی کاری لەسەر ئامادەکردنی یاریزانەکانی بۆ سەردەمی دوای کۆرۆنا کردووە و پلانێکی زۆر وردەوانێ لە یاریەکاندا دێتە ناو مەیدانەوانێ ئەگەر سەرنج بدەی گۆڕانکاریەکانیشی زۆر زۆر باشە لە بینی جێمەکانەوە لە یاریەک بۆ یاریەکی دیکەش ئەمانە کاری زۆر زۆر باشی کردووە و ئەوی زێدانیش قسەی لەسەر ئەکات. 100% ئەیەوێت ورەیەکی زۆر زیاتر بە یاریزانەکان ببەخشێت، لەبەرئەوەی ئێستا هەموو یارییەک چ زێدان بێت چ کیکی سیتین بێت کاتێک بەرامبەر یانێکی دیکە یاری دەکەن وا دەزانن بەرامبەر ڕیاڵ و بەرشەیان و کاتێک ڕیاڵ بەرامبەر ڤالنس یاری وا کە یاریەکە وازانێ بەرامبەر بەرشۆنە یاری کردووە، لەبەرئەوەی هەر شکستێ بەرامبەر هەر یانەیەک بەرشۆنە کاتە پاڵەوان، لەبەرئەوەی خاڵەکانیان لەیەکەوانێ دوورەکەوێتەوانێ و و لەگەڵ ئەوەشا دەروونیەن یانەکەی شکستێکی زۆر قورس دەهێنێت. ئەو لێدوانە تا چەند یەکەگرێتەوە لەگەڵ ئەو دوو یاریی کە ئەنجامیاوە بەرامبەر ئیبار و ڤالنسیا؟ بە ڕێژەیەکی زۆر یەکەگرێتەوانێ، من لەم دوو یاریەدا ڕیاڵ مەدرید بە ئاستێکی زۆر بەرزەوە بینیوە. زۆر باشە ئەگەر بچمە سەر بەرشەلۆنە ئەوەی لە بەرشلۆنە بەدی دەکرێ یعنی زۆر کەس باس لە شێوازی یاریکردنی سیتین و پێکرانی ئامانجەکانیەکە لە بەرشلۆنە بە تەکتیکی یاریکردن و شتانە بەڵام من سەرنجەکەی خۆم لەسەر بەرشلۆنە ئەکەم بە پرسیار بۆ تۆ من سەرکەوتنەکانی بەرشلۆنە لە تەنها و تەنها ڕۆڵی میسیا بینمەوانێ نە شێوازی یاریکردنە بینم نە ڕۆڵی یاریزانێکی ترە بینم کە کاریگەری هەبێ لەم تیپە بەو شێوازە لە ڕۆڵی ئەم سەرکەوتنی ئەم تیپەیە. بە دڵنیاییەوانە میسی لە نەک هەر ئەم وەرزە لە چەند وەرزی ڕابردوودا ڕۆڵ و کاریگەری تەواوەتی خۆی هەبوو بەسەر یانەکەوانێ کیکیستین سەرەتا کە دوای بەس ئەم دوو یاری یانی ئەم دوو یاریە گەر بە قیاس وەربگرین گەر باسی هەستی تۆپ پێکەین من حەزەکەم سەرنجەکە بۆوە بێ کە پرسیارەکەی منەوە بێت تەنها میسیە کە ئەم دوو سەرکەوتنەی بۆ بەرشلۆنە هێناوە. بە دڵنیایەوە ڕۆڵی تەواوەتی هەبووە. منیش هەست بەوە ئەکەم کە میسی لەناو یاریگایە لەم دوو یارییەدا ڕۆڵێکی زۆر باشی هەبووە بۆ بردنەوەکانی بەرشەلۆنە و ئەمەش ئاساییە کاک محەممەد لەبەرئەوەی تا ئێستاش کیکی ستین لە سەرەتای کارەکانیایەتی لە سەرەتای وەرزەوە نەهاتووە لە دوای دوورخستنەوەی ڤاڵڤێردێوە هاتووە و لەگەڵ ئەوەشدا کیکی ستین شێوازێک جێبەجێ ئەکات کە ڕەنگە بۆ ئەم یاریزانانە یان بۆ ئەم کۆمەڵە یاریزانەی ئێستەی بەرشەلۆنە کارێکی ئاسان نەبێت کە تیکی تاکایە، ڕاستە تیکی تاکا DNA یانەی بەرشەلۆنەیە، بەڵام لەگەڵ ئەوەشدا ئەم شێوازە یاریکردنە پێویستی بە یاریزانی تایبەتمەند و ئامادەکراوی خۆیەتی کە لە سەردەمێکا گواردێلا توانیویەتی ئەم یاریزانانەی ئامادە کردووە و لە هەمان کاتا هەندێک یاریزانیشی بۆ بەردەست بووە. بۆیە زۆر ئاساییە میسی لە ئێستادا سەرکردایەتی بردنەوەکان بکات و ئەم یاریزانە لە تواناشیەتی تەنانەت پێش دەستپێکردنەوەی یاریەکان بە چەند هەفتەیەک لە مەشقەکاندا سەرجەم میدیاکانی ئیسپانیا باسی ئەوەیانە کرد کە میسی گڕوتینێکی زۆر زۆر زیاتری پێوە دیارە و زۆر زۆر بە پەرۆشەوەی کە بۆی یاریەکان دەست پێ بکاتەوانێ و چەند دیمەنێکیش بڵاوە بۆوانێ کە میسی لە یاریگە لە ناو مەشقەکاندا زۆر زۆر دڵخۆشە بۆیە ئامانجی ئەم یاریزانەش لە ئێستادا ئەوەیە کە نازناوەکە بەرێتەوانێ بۆ بۆ یانەکەی و و زۆر زۆر خۆشی ماندوو ئەکات و کاریگەری تەواویش لەسەر یانەکەی هەیە. باش ماندووبوونی مێسی لەم ساتەوە و بەم جوهدەی کە لەم یاریانەی کە ئەگەر تۆ سەرنجت لەسەری بێ لەگەڵ ئەوەی کە سیتین لێستەوە ڕەخنە لە شێوازی کۆتایاتنی وەرزی ئەمساڵی چامپیۆنز لیگ ئەگرێ لە کاتێک ئەگەر ئێمە بچینەوە سەر بەرنامەکانی ڕابردوومان یاخود بچینەوە سەر ئامانجی سەرەتای بەرشلۆنە ئامانجی یەک و دوو سێ و کۆتایی بەرشەلۆنە بردنەوەی نازناوی چامپیۆنزلیگە. ئەمانە تا چەند کاریگەرییان دەبێت لەسەر بەرشلۆنە و ئامانجەکەی؟ بە دڵنیایەوە هەموو ئەم تاقە وزانەی کە میسی سەرفیەکات ئەبێتە هۆی ماندووبوون بە تایبەتی کە لە خولی ئیسپانیشدا سێ ڕۆژ جارێ ئێستا یاری ئەکرێت سیتینی ژۆی نەشاردۆتەوانی کە سیستەمی نۆرە بەسەر یاریزانەکانە جێبەجێ ئەکات لە یاری یەکەمدا ڤیداڵ یاری کردووە لە یاری دووەمە ڕاکیتج یاری کردووە کێشەمان لەگەڵ میسیە ئەخەمە بەس بسمەوەیە یعنی ئایا میسی توانێت ئەم پشودانە پێ بات لەبەرەوەی من دڵنیا دەکەمەوانێ ئەم پشودانەی میسی تەنها لە دەسەڵاتی ڕاهێنەرا نییە تا ڕاهێنەرە توانێت ڤیداڵ پشوو پێ بەبێ ئەوەی بگەڕێتەوە بۆ یاریزانەکە بەڵام ناتوانێت میسی پیشوو پێ بات بەبێ ئەوەی پرس بە میسی نەکات و گفتوگۆی لەگەڵا نەکات و ڕێکوتنی لەگەڵا نەکات بۆیە میسی بەرشلۆنە توانێت غیابی میسی بینێستە بە خۆی نەخێر زۆر زۆر قورسە لەبەرئەوەی تا ئێستا سوارێزیش ئامادە نییە بۆ یاریکردن. لەبەرئەوە ناچارە بەردەوامی بە مێسی بدات. بە دڵنیایەوە کە ناچارە بەردەوامی پێ لەبەرئەوەی دوو خاڵی لەگەڵ ریال مەدریدا جیاوازی هەیە هیچ بوارێک نییە بۆی کە میسی پشووبات و یانەکە یەکسانبوونێک بێنێت و دواتر وەکو بەڕێزیش ئاماژە پێکرد ریال مەدرید یەک بردنەوە بێنێت بەشۆنە یەک یەکسانبوون بێنێت لەو حاڵەتدا ئەگەری بۆ جۆرە بەردەوام بێ ئەوە ریال مەدرید بێتە پاڵەوانی لالیگا بەڵام لە هەمان کاتا باسی خاڵێکت کرد کە لە چامپیۆنزلیگ سیستەمە نوێیەکە بە شێوازی یەک یاری یارەکان ئەنجام بدرێت سیتین ڕەخنەی لەم شێوازە گرتووە کە پێی وایە ئەم شێوازە بۆ سەرجەم یانەکان و بەتایبەتی بۆ بەشەونە شێوازێکی باش نییە من نازانم سیتین ئەگەر مەبەستی لەوە بێت ئەوان لە یاری گەڕانەوەدا قەرەبووی شتەکان ئەکەن قەرەبووی ئەنجامەکان ئەکەنەوانێ ئەمە شتێکی مەنتیقی نییە لەبەر ئێمە بینیمانە لە دووەرزی ڕابردوو چامپیۆنزلیگا بەرشلۆنە لە یاری گەڕانەوەیان شکستیان و ڕیمۆنتادا بەسەرا کردو بەڵام ئەوەی کە من سەرنجم لەسەر لێدوانەکەی بێ و مەبەستی زیاتر لەوەیە کە ئەوان لە کامپ نۆدا ئەتوانن بەرزترین ئاست پێشکەش کەن و ئەتوانن یانەی بەرامبەر تێک بشکێنن کارئاسانی بۆ خۆیان بکەن. لەم ڕوانێ لێدوانەکەی سیتین زۆر ڕاستە، مەنتیقییە، لەبەرئەوەی بەرشلۆنەمان ئەزانین بە درێژایی چەند وەرزی ڕابردوو لە کامپ نۆدا ڕووبەڕووی هەر یانەیەک بووبێتەوانێ ئاستێکی زۆر باشی پێشکەش کردووە، هەندێک یاری زۆر کەم نەبێت کە خراپ بووە و لە چامپیۆنزلیگا شکستی هێناوە، ئەگەرنا ما باقی یارەکانی دیکە زۆر زۆر باش بووە، لەم ڕووەوە ئەکرێ بڵێین سیتین ترسی لەوە هەبێت کە لە دەرەوەی کامپ نۆ یارەکانی چامپیۆنزلیگ و بە سیستمی یەک یاری ئەنجام بدات تۆزێ قورسە بۆ یانەکەی و لەگەڵ ئەوەش هەر ڕاستیش ئەکات بۆ سەرجەم یانەکانی دیکەش قورسە لەبەرئەوەی یانەکانی دیکەش وا ڕاهاتوون یارییەکی چامپیۆنزلیگ لە یاریگای خۆیان ئەنجام بدەن و لە بەردەم هاندەرانیا بن و دواتر بگەڕێنەوە یاریگای یانەی بەرامبەر. بۆ بیرهێنانەوەی بینەرانی بەڕێزیش وەکو ئەوەی کە یوفا بڕیاری کۆتایی لەسەریا پاڵەوانێتی چامپیۆنزلیگی وەرزی ئەمساڵ یارەکانی چارەکی کۆتایی نیوەی کۆتایی و کۆتایی لە لیشبۆنی وڵاتی پرتوگال تەواوکرێت تەنها یارەکانی گەڕانەوەی قۆناغی شانزە لە نێو یاریگای یانەکان بە پێی خشتەی دیاریکراو ئەنجامدرێتەوە، واتە بەرشلۆنە و ناپۆلی لە کامپ نو، یۆڤانتۆس و لیۆن لە نێو یاریگای یوڤی و یانەکانی تریش بە هەمان شێوە کە لەو ساتەوەختانەشدا ئێمە بەرنامەی تایبەتمان هەبێت لەسەری. بڕیار گیان دەمەوێت بچمە سەر بۆندسلیگا، یەکلاکردنەوەی نازناوەکە لەلایەن بایرن میونخ بۆ هەشتەم وەرزی لەسەریەک، سیەمین جار لە مێژوویدا. بەڵام من بە تێبینییەک ئەکەم بە پرسیارێک بۆ تۆ. لە کاتی بردنەوەی نازناوی هەشتەمی بۆندسلیگا لەلایەن بایرن میونیخەوە، ئەگەر عامی ئەڵمانیا وەرگرین بە ڕووی ئەستێرەکانیەوە، بە ڕووی ئەو یاریزانانەی پێشووی کە چ لە بایەر چ لە یانەکانی تر یارییان کردبێ، سەرج بە کۆی گشتی ڕەخنەگرتن بوو لە خود لە سەرجەم یانەکانی تری ئەڵمانیا بەوەی ئەم باڵادەستیە زۆرەی بایرن میونخ بۆ بردنەوەی نازناوەکە وەک لەوەی داننان بە شایستەیی بایرن میونخ بۆ بردنەوەی نازناوەکە کە یەکێک لەوانەی کە سەرزەنشتی خۆیانی کرد ماتس هۆمێڵز بوو. دروستە یانی بردنەوەی هەشت وەرزی لەسەر یەک لەلایەن بایرن میونخوانێ ئەو یانەیەش خۆشی یانی تاقەتی لە بردنەوەی ئەم نازناوە نامێنێت چ جای بگاتە یانەکانی دیکە یاخود ئەو ئەستێرانەی پێشووتری کە لە بۆندزلیگادا یاریان کردووە لە یانە جیاوازەکان بێ یاخود لە بایرن میونخ پێشتر یاریان کردبێت ڕەخنە ئەگرن و ڕەخنەکانیشیان مەنتیقیە لەبەرئەوەی وای لێدێ بینەر لە بینەر بۆ خولەکە کەمە بێتەوانێ و چێژی خولەکەش نامێنێت و ئێستەش بووە بە شتێکی زۆر باو هەر لە سەرەتای وەرزەوانێ باس لەوە ئەکرێت کە بایرن میونخ بۆتە پاڵەوان و پێویست ناکە یانەکانی دیکە کێبڕکێ لەسەر نازناوەکە بکەن و هەوڵی پلەی گرتنی پلەی دووەم بدەن وا باشتر ئەبێت بۆیە ڕەخنەکان مەنتیقیە و یانەکانی دیکە پێویستە سەرزەنشت بکرێن بە تایبەتی دۆرتمۆند ئەم وەرزە زۆر نزیک بوو لەوەی کە نازناوەکە بەرێتەوانێ و دەبووش بیبات بەڵام ئەوەی هەیە کە هیچیان ئەو متمانەیان بە خۆیان نییە هیچیان ئەو ئامادەکاریە تەواوەتیان نەکردووە و هەمیشیان هەمیشە ترسیان لە بایرن میونخ لەم چەند وەرزەی ڕابردووە بەردەوام بایرن لە سەرەتای وەرزەوە خراپ بووە دۆرتمۆند یا یانەیەکی دیکە توانیویەتی پێشکەوێت پێشکەوێت بەڵام لە لەگەڵ هاتنی وەرزی زستاندا بایرن میونخ بەرەو باشتر ڕۆشت و یانەکانی دیکە خۆیان پاشەکشەیان کردووە واتە هۆکاری سەرەکی ئەوە نەبووە کە بایرن میونخ بێتەوە پێشوانە تەنها تەنها ئاست بەرزی خۆی بێ بەڵکو یەکێ لە هۆکارەکان ئەوە بووە کە یانەکانی ڕکابەری بایرن میونخیان کردووە ئەو ڕکابەرە ڕاستەقینەیە بن کە توانای ئەوەیان هەبێت تا کۆتایی وەرزەکە کێبڕکێ بکەن. باش بەڵام ئەگەر پێوەرێک وەرگرین بۆ هانس فلیک و کارەکانی زۆرینەی یاریەکانی بە سەرکەوتن کۆتایی پێنا تەنانەت ڕوبەڕوبوونەوەی بروسیا دۆرتمۆند کە ڕکابەری ڕاستەقینەی بوو هەردوو یاریەکەی بە سەرکەوتن بە جامیشەوە کۆتایی پێنا کە ئەم باڵادەستی بایرن لەگەڵ ئەم ڕاهێنەرە ینی لە کاتێکدا پێشتر کۆڤاچ لە ڕانەرایەتی بایرن بوو بەڵام ڕاستەوخۆ دەگەڕێتەوە بۆ هانس فلیک ئەم گۆڕانکاریە گەورەیە چۆن ڕۆیا لە یانەیەکا یانی ئەم سەرکەوتنە گەورانە چۆن بەرهەمیە؟ خۆی لە ڕاستیا گۆڕانکاریەکەی ئەوەی کە فیلیک پێشکەشی کرد شتێک شتێکی چاوەڕوان نەکراو بوو لەبەرئەوەی لە سەرەتاوە بایرن میونخ زۆر هەوڵیا مۆرینۆ یان ئارسن فنگەر بکاتە جێگرەوەی کۆڤاچ بەڵام لە ناکاوە فیلیکیان دانا و نائومێد بوون لە ڕاهێنەرە گەورەکان. دوای چەند هەفتەیەکیش بە فەڕمی ئەم ڕاهێنەرەیان دەستنیشان نەکردبوو، بەڵام لەگەڵ بەڕێوەچوونی چەند یارییەک و گونجاندنی فیلیک لەگەڵ یاریزانەکاندا وایان کرد گرێبەستی بۆ واژۆ بکەن و دواتر گرێبەستەکەشیان بۆ درێژ کردەوانێ. بۆیە ئەوەی کە فیلیک کردی شتێکی چاوەڕواننەکراو بوو، تا بڕوا ناکەم کەس بێت پێشبینی ئەوەی کردبێت کە ئەم ڕاهێنەرە بێتە فریادڕەسی ئەنجامە خراپەکانی سەرەتای وەرزی بایرن میونخ و گۆڕانکاری گەورە دروست بکات، بەڵام فلیک توانی ئەو کارە بکات و توانی جۆرێ لە موعجیزەی لە یانەکەیا دروست کرد و توانیشی ڕۆحیەتێکی گەورە بەبەری یانەکەیا بکاتەوانێ ئەو کۆتینیۆ سەرەتای وەرز سەرەتا پشتی پێ بەسترات و ئاستیشی وەک پێویست نەبوو ئەوی دوورخستەوە تۆماس مۆلەری هێنایەوانێ پێشوانێ کە لە پێکهاتەی سەرەکی دوور خرابووانێ و و لەگەڵ ئەوەشدا ئاستی لیڤاندۆڤسکی لەگەڵ فلیکا زۆر زۆر باشترە و گواندە گۆڕانکاری کردووە ئالابای لە بەرگری باڵی چەپ بۆ بەرگری بڕیار ڕازیکردنی یاریزانەکانی هەمووی کردووە، یانی هەرچی یاریزانەکانی بایرن میونخە بینم وەسفی ئەم ڕاهێنەرەکەن، چ بواتینگە چ ئالابایە بۆ نوێکردنەوەی گرێبەستەکەی، یانی تەنانەت بواتینگیش کە لەسەر ڕۆشتن بوو. یاریزانی یەدەگ مامەڵەی لەگەڵا کرد و لەسەر ڕۆشتنە وەسفی ئەم ڕاهێنەرە کا تەنانەت بە خافی مارتینێز چ ئەم بۆ فلیک چ خافی مارتینێز بۆ کە لە کاتێکا لە چەند یاریی کەم بەشداری کردووە کۆی گشتی یاریزانەکان هەمووی وەسفە بۆ فلیک. ئەم سیفاتەی فلیک لە سەرجەم یاریەکانیشە و بە تایبەتی خودی یاریزانەکانیش ئاماژەیان بەوە کردووە کە یەکێکە لەو سیفاتانەی کە ڕاهێنەرە گەورەکان هەیانە وەک ئەنچلۆتی وەک گواردێلا وەک کێ زۆر نزیکە بێ لە یاریزانەکانوانێ و دڵی زۆربیان ڕازیە کات و بە شێوەیەکە کە کەمترین کێشە لەگەڵ یاریزانەکانە بە پێچەوانەی کۆڤاچەوانێ کە بە دەگمەن یاریزانەکان ستایشیان کردایە لە حاڵەتێکا کە براوەش بوونە بۆ ئێمە خاڵی سەرکەوتنی ئەم ڕاهێنەرەیە کە وای کردووە ئیستیقرارێت و ئاستێکی جێگیری بە یانەکەوە دیار بێت و هەموو ڕاهێنەرێکیش ئەگەر بیەوێت لە یانەیەکایا سەرکەوتوو بێت و بمێنێتەوە دەستکەوت بەدەست بێنێت ئەبێ وەکو هاوڕێ وابێت لەگەڵ یاریزانەکانا تا ئەوەی یاریزانەکانیش ئەوە جێبەجێ بکەن کە ڕاهێنەر داوایان لێکات. ڕۆمەنیگە زۆر گەشبینە بە داهاتووی فلیک لەگەڵ بایرنا بۆ دەستکەوتنی ئەنجامی گەورە و ئەمەوێ ئەوەش بەستینەوە بەو لێدوانەی گواردیۆلا کە باس لە ڕۆشتنی لیرۆی سانی دەکات لە کۆتای وەرزی ئەمساڵ کە دەبینین بایرن میونخ نزیکترین یانەیە لە بەدەستهێنانی ئەو یاریزانەوە. بایرن بەرەو گەڕانەوە ئەڕوا بۆ شکۆ و مێژوو و گەورەیی خۆی لە ئەوروپا. بایرن لەم چەند وەرزەی ڕابردوودا تا ڕادەیەک بایرنێکی گەورە بوو، بەڵام ئەویش بە هەمان شێوە یۆڤانتۆس هەر ئەو گرفتەی هەیە، ئەگەر نازناوی چامپیۆنزلیگ نەباتەوە هەمیشە لە ژێر ڕەخنەیەکی زۆرایە. بەڵام بۆ هەموویان وایە. تا ڕادەیەک ئاخر تا ڕادەیەک شتەکە جیاوازی قیاس. ئێستا لە ئەگین تەراگەر یانێک پریمەرلیگ بەرێتوانێت چامپیۆنزلیگیش نەبات تا ڕادەیەک چاوپۆشی لێ ئەکرێت، ئەو ڕەخنە زۆرەی لەسەر نابێت. بەڵام لە فەڕەنسا و ئیتاڵیا و ئەڵمانیا بە تایبەتی ئەم سیانەیە کە بەوەی لە پاریس لە فەڕەنسا دەستی بەسەر خولەکەدا گرتووە، یۆڤانتۆس لە ئیتاڵیا دەستی بەسەرا گرتووە، بایرن لە ئەڵمانیا دەستی بەسەر خولەکەدا گرتووە و ئەکات کە ئیدی ئەگەر لە نازناوی چامپیۆنزلیگ نەبەنەوە ڕەخنەیان ڕاستەخۆ لێ ئەگیرێت. بەڵام لە ئیسپانیا تا ڕادەیەک یانی تۆ ئەگەر بەرشەلۆنە یا ئەم وەرزە ڕیاڵ مەدرید نازناوی لالیگا بەرێتەوە چامپیۆنزلیگیش ئەو ئەنجامەی زۆر نەبێت تا ڕادەیەک لەبەرەی 2-3 وەرز پێش ئێستا نازناوی چامپیۆنزلیگی بردووە. ئەمە زۆر بۆ ئیسپانیا نابێتە کێشە، بەڵام بۆ بایرن میونخ بە دڵنیاییەوانەیە ئەبێتە کێشە و ڕۆمەنیگەش کە گەشبینە بە فیلێکی ڕاهێنەر دڵنیام ئەمە لە خۆڕایی نیە لەبەرەوەی کە ئەمان لە کۆتایی وەرزدان کۆتایی هەموو وەرزێک کارگێڕی یانەکان لەگەڵ ڕاهێنەرەکەدا کۆبنەوانێ و و پلان بۆ مێرکاتۆ بۆ وەرزی داهاتوو دائەڕێژن دیارە پلانەکانی فیلیکیان زۆر بەدڵ بووە و تۆڕی سکای نیوزی ئەڵمانیش ئاماژە بەوەکە لە ڕاپۆرتێکیا کە مێرکاتۆی ئەم هاوینەی بایرن میونیخ مێرکاتۆیەکی تا ڕادەیەک گەورە ئەبێت و پارەیەکی باش خەرج دەکەن لە بازاڕی گواستنەوەدا، ئەم یاریە گواردێلا ناڕاستەوخۆ ئەوەی ئاماژە پێکرد کە سانێ گەڕێتەوە بۆ ئەڵمانیا و پێوەی کە ئێمەش لە مێرکاتۆکاناش دەخوێنینەوانێ و و ڕۆژنامەنووسە زۆر باشەکانی ئەوروپا ئاماژەی پێەکەن سانێ بەپێی فابریزۆ ڕۆمانۆی ئیتاڵی ڕۆژنامەنووسی بەناوبانگ لەگەڵ سەر سەبارەت بە سەرجەم مەرجە تاکەکەسەکان لەگەڵ بایرن میونخ گەیشتۆتە ڕێکەوتن تەنها ئەوەی ماوە بایرن میونخ لەگەڵ مانچستەر سیتی بگاتە ڕێکەوتن و گواردێلاش بە ڕۆشتنی یاریزانەکە ڕایگەیان کە ڕازی بووە سانێ بگەڕێتەوانێ بۆ بایرن میونخ واتا شتێکی وەو تۆ نەماوە تەنها لەوانەیە نرخەکەش نرخەش بە دڵنیایەوە لەسەری ڕێکەون و ئەو گواستنەوەیش ڕووەدا کە سانێ من لەو بڕوایەدا ئەبێتە ئیزافەیەکی زۆر باش بۆ بۆ بایرن و لە هەمان کاتیشا کۆمانیش ئاماژەی بۆ وتی گەڕانەوەی سانێ گرفت بۆ ئێمە دروست ناکات چ بۆ من چ بۆ گنابری لەبەری من سەردەمێک کە یاریم کردووە لە بایرن میونخ لاو بووم ئاریان ڕۆبن و فرانک ریبێریش لە باڵەکان یاریان کردو یاریشمان کردو و گرفتیشمان بۆ دروست نەبوو بەشداریشمان کردووە بۆی لەو حاڵەتەدا بوونی ئەگەر بێت و پریسیجیش بکاتە هەمیشەیی ئەبێتە چوار یاریزانی باڵ بەبوونی لیڤاندۆڤسکیش کە ئەم وەرزە گۆڵکارێکی زۆر لێ هاتوو بووە ئەتوانێت یانەکە باشتر ڕێک بخەنەوانێ و لە هێڵی بەرگریش ئەم یانەیە تا ڕادەیەک بە هێنانی پاڤارد و لامان کاتە ئاستی بەرزی ئەلفۆنزۆ دێڤیزیش و ئالاباش کە ئێستا لە دڵی بەرگری یاریەکە کە سەر ڕاوی پێکانەکانی هەیە بەڵام خاوەنی لۆکاس ئەکرێ گەشبینی بە بایرن میونخەوە دیار بێت، بە هاندەرانیەوە دیار بێت و بە تایبەتی ڕاهێنەرەکەش لە ئێستادا وا دەرئەکەوێت کە ڕاهێنەرێکی زۆر باش بێت تا ئێستا و ئەگەر بێت و ئەم ڕاهێنەرەش کاتی نەبێت لەبەر ئێمە ئەزموونی دیماریزۆهینمان هەیە، ئەزموونی ڕاهێنەری چێڵسیمان هەیە، دیماتیۆ دیماتیۆ لەگەڵ دیماریزۆکەی ڕۆژنامە سالم تێکچوو، ببوورە دیماتیۆمان هەیە کە توانی وەرزی لە نیوەی وەرزا ڕاهێنەرایەتی چێڵسی وەربگرێت و چامپیۆنزلیگ بەرێتەوە، بەڵام لە وەرزی دواترا تووشی گرفت بوو دوورخرایەوانێ. باش بڕیارە چمە سەر پریمەرلیگ، ئارسناڵ و مانچستەر سیتی یاری لوتکەی پریمەرلیگ بوو لە دەستپێکی یاریەکانی ڕۆژی چوارشەمە، بەڵام یاری کێوتۆ نەبوو. ڕەنگە داڤید لویس هۆکار بووبێ بۆی کە یاریەکە تێکچووبێ، بەڵام ئەگەر ڕاستتر بڵێین داڤید لویس لە game ی دووەما سەرەتاکانی game ی دووەم حاڵەتی ڕووبەڕووی بەڵام چەند پێکانێکیش دروست بوو، تۆزێ پێکانانەش گرفتی دروست دوو پێکانیش بۆ ئەرسناڵ دروست بوو. ڕاست بە کۆی گشتی پرێمەرلیگ و تامەزرۆیی ئەنچیلۆتی بۆ دەستپێکردنەوەی یارەکان و ئەنجامدانی دێربی مێرساید لە لێدوانەکەی باسێکە تامەزرۆی کڵۆپ بۆی کە بۆ یەکەم جارە کڵۆپ کە یەوێ بە زووترین کات خۆشی و خەندە بگێڕێتەوە بۆ هاندەرانی لیڤەرپوڵ بۆی کە نازناوی پرێمەرلیگ بۆ میانەیە دەستەبەر بکا. لە هەمووی گرنگتر ئەمەوێ شتێک بڵێم، گواردیۆلا ئەڵێ بە زووترین کات دەمانەوێ گەیشتن بە چامپیۆنزلیگی وەرزی داهاتوو یەکلا بکەینەوە، بێ ئاگا لەوەی کە تیپەکەی دوو بۆ دوو وەرز لە بەشداریکردن لە چامپیۆنزلیگ سڕ کراوە. یەعنی گواردیۆلا ڕاستە ئاگاداری ئەم مەوزوعەیە، بەڵام تا ڕادەیەک ئەمە متمانەی ئەوە دروست دەکات کە یەقینی بەوە هەبێ کە ئەم کارە هەڵبوەشێتەوە و بەشداری چامپیۆنزلیگ بکەن. ئەگەر لە لێدوانەکەی گواردێلاوە دەست پێ بکەم، ئەم لێدوانەی گواردێلا وا سەلمێنێ کە ئەم ئەو پارێزەرانەی کە بۆ ئەم کەیسە دابینیان کردووە، دیارە مژدەیان پێ بەخشیون کە توانن بڕیارەکەی یوفا بۆ دوورخستنەوەیانی لە دووەرزی ڕابرد لە دووەرزی داهاتووی چامپیۆنزلیگ هەڵبوەشێنەوانێ. ئەمەیان تا ڕادەیەک گەشبینی گواردێلا دەرەخات و جۆرێک لە ناڕاستەوخۆی کە ئێمە ئەو گرفتە تێپەڕێنین. و لە هەمان کاتیشا ئەم لێدوانەی بەڵام بڕیار ئەگەر ئێمە پێوەرێک وەرگرین یوفا بۆ سزادانی یانەکان ئەوەی وتوێتی جێبەجێی کردووە. بە دڵنیایەوانێ. بەڵام لە هەمان کاتیشا پێچێ گواردێلا ئەم لێدوانەی ناردنی message ێ بێ بۆ یاریزانەکان. لەبەرەی ڕۆبەرتۆ مارتینێزی ڕاهێنەری بەلجیکا ئاماژەی بۆ کرد وتی ئەگەر سزاکانی سەر مانچستەر سیتی بە تەواوەتی بسەپێنرێ ئەگەر دیبرۆین لە یانەکەدا بڕوات. ئەمە دڵنیا بە ڕۆبەرتۆ مارتینێز لە خۆڕاوم قسەی ناکات لەبەرەی ڕاهێنەری هەڵبژاردەکان بەردەوام contact و پەیوەندیان لەگەڵ خودی یاریزانەکانی هەڵبژاردەکەیانە هەیە کە دیبرۆین یەکێکە لە یاریزانەکانی هەڵبژاردەی بەلجیکا. ئەمە لەلایەک، بەڵام ئەمە message ێکی گواردێلایە بۆ یاریزانەکانی کە ئێمە توانین ئەو گرفتە تێپەڕێنین بەرەو مێرکاتۆ ئەچین هیچ یاریزانێک گفتوگۆ لەگەڵ یانەیەکی دیکەدا نەکات بۆ جۆرێک لە پارێزگاریکردنیشە لە یاریزانەکانی و جۆرێکیشە لە متمانە بە کارگێڕی یانەکەی کە توانن ئەو گرفتە تێپەڕێنن بۆی کە پێی وایە یانەوێت بە زووی گەیشتن بە چامپیۆنزلیگ مسۆگەر بکەن ئەمە ئامانجی یانەکەیەتی لە خولی ئینگلیزیە لەبەرەی گواردیۆلا واقعیەن بووە بە ئامانجی بووە بە ئامانجی واتە ئەم ئامانجە بەسەریا سەپێنراوە نازناوەکە بە ڕێژێکی زۆر بۆ لێڤەرپوڵ یەکلایی بووەتەوانێ ئەوی کە ماوەتەوانێ بۆیان تەنها ئەوەیە کە پلەی دووەم بەدەست بێن و بە زووی بگەنە چامپیۆنزلیگ لەبەر ئەوەی گواردێلا ئەم وەرزە هەموو هەوڵێکەیات وەڵامی ئەو ڕەخنانە باتەوە کە لە سێ وەرزی ڕابردووی مانچستەر لێی گیراوە. گواردیۆلا ڕاهێنەرێک هەموومان بەوە ئەزانین کە ئامانجی گەورەی هەیە ئامانجی ئەوەی کە چامپیۆنزلیگ بەدەست بهێنێت لە دەرەوەی بەرشەلۆنە ئەو لەگە بەرشەلۆنە توانێت نازناو بەدەست بێنێت و و لە دوای بەرشەلۆنە نەیتوانێت بەدەست بێنێت و بەردەوام لەسەر ئەمە ڕەخنەی لێ گیرا و هەندێک جار بە توندی وەڵامی ئەمەشی یاوەتەوانێ واتە خۆشی پێوەی دیارە کە ڕەخنەکان کاریگەری لەسەری هەبووە بۆیە ئەیەوێت ئەو سەرکەوتنەی بەسەر ریال مەدریدا تۆماری کردووە زۆر بە زووی لە پریمەرلیگ سەرقاڵ نەبێت، بێتە دەرەوانێ بە زوویی و هەموو بیر و هۆشی خۆی و یانەکەی و یاریزانەکانی لە چامپیۆنزلیگا چڕکاتەوانێ و تا ئەوەی ئەم وەرزە چامپیۆنزلیگ بەدەست بێنێت و وەڵامی ڕۆژنامەنووسان و ڕەخنەگەرەکان بداتەوانێ و بۆیان بسەلمێنێ کە ئەو لەگەڵ یانەیەک کە مێژووی چامپیۆنزلیگی نەبووە توانێتی ئەو نازناوەی بەدەست بێنێت. باش تیپەکانی تر ئەگەر بچمە سەر لێڤەرپوڵ و کڵۆپ هەروەها لێدوانەکەی ئەنچیلۆتی سەبارەت بە تامەزرۆیی ئێڤەرتۆن بۆ بردنەوە لە لیڤەرپوڵ لە دێربییە، لە کاتێکدا لیڤەریش کە پێویستی بە بردنەوەی ئەو یارییە هەیە بۆ زووتر یەکلاکردنەوەی نازناوی پرێمەرلیگ. ئەمە جیاوازی هەیە. ئەکرێ بڵێین ئیڤەرتۆن و لێڤەرپوڵ تامەزرۆیەکی زۆر زیاتریان هەیە بەراورد بە ئەرسیناڵ و بە مانچستەر سیتی. بۆچی؟ لەبەرئەوەی لێڤەرپوڵ بە شەش خاڵی دیکە، واتە بە دوو بردنەوەی دیکە بێتە پاڵەوان و حساب بۆ هیچ ئەنجامێکی یانەکانی دیکەی خوار خۆی ناکات. لە هەمان کاتە بۆ ئیڤرتۆن دێربی مێر دێربی مێرسیسایدە، دێربی شارەکەیەتی، ئەمە جیاوازی هەیە، واتە ئەگەر یارییەکی دۆستانەش بێ بۆ بۆ ئیڤرتۆن هەر زۆر گرنگە، چ جاوەی ئەگەر ئەنچلۆتی ڕاهێنەر بێ کە سەرەتای ئەم وەرزە ئەنچلۆتی ڕاهێنەری ناپۆلی بووە توانی شکست بە لێڤەرپوڵ بێنێ ئێستا هاندەرانی ئیڤرتۆن هەموو ئەو وێنانەیان لەبەر چاوایە کە ئەنچلۆتی توانیویەتی بەرامبەر کلوب لە سەرەتای ئەم وەرزە سەرکەوتن تۆمار بکات بۆیە گڕوتینەکە زۆر زیاترە و ئەنچلۆتیش خۆش حەزی لەم ڕووبەڕووبوونەوانەیە من سەردەمی ئەسی میلانیش کە بەبیرم بێت ئەنچلۆتی هەمیشە لەو یارانەدا زۆر باش یانەکەی ئامادە کردو زۆر باش سەیتەرەی بەسەر یاریەکان کردووە کە بەرامبەرەکەی بەهێز بووە واتە لەو یاریانەیە کە بەرامبەرەکەی زۆر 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 بەهێز نییە ئەنچلۆتیش ئەو زۆر بەهێزی بۆ یانەکەی نابەخشێت بۆیە گڕوتینی ئەنچلۆتیش بە دڵنیاییەوە زیاترە و بە تایبەتی لەم سەردەمی کۆرۆنایە کە ئیتر تۆپی پێ بۆ ئینگلتەرا گەڕێتەوانی و ڕاهێنەرێک سێ مانگ لە ماڵەوە بوو و نەیتوانێت لە سەر هێڵی یاریگاکان بووبێت بە دڵنیاییەوانێ ئەو حەماسەتەیان پێوە دیارە. بە تایبەتی شارەزای زیاتری یاریزانەکانیش مانوێ نەمانوێ ئەنچیلۆتی لەگەڵ هاتنی بۆ پرێمەرلیگ و ڕاستەخۆ وەستانی بەسەر چەند ئاو زۆر هەفتەیەکی زۆر تازە کەم بوو لە بوو. ئێڤەرتۆن. چەند هەفتەیەکی کەمی نەبرد ئەنسلۆتی کە دەستبەکار بوو ڕاستەخۆ ڤایرۆسەکە لە ئینگلتەرا بڵاو بووانێ و یەکەی تۆپی پێی وڵاتە سەرجەم یاریەکانی ڕاگرت و لەگەڵ ئەمە لەگەڵ ئەوەشدا کلوب کاتێک کلوب هەر هەر لە سەرەتای وەرزەوانێ ئەگەر تەبیعیش بێ حەماسەت و گڕوتینی پێوە دیارە چ جای بکاتە کۆتایی وەرز کە لە لێدوانەکەی خۆشی دەڵێ ترسم لەوە هەبوو لێتان ناشارمانێ کاتێک کە ڤایرۆسی کۆرۆنا بڵاوبۆتەوە ترسم لەوە بوو کە خەڵکی باسی ئەوەی کردووە پریمەرلیگ هەڵەوەشێتەوە ترسم لێ نیشتووە لەبەرئەوەی ئێمە سی ساڵە بێت ئەم نازناوەمان بۆ یانەکەمان نەبردۆتەوانێ ئەیەوێ ئەو دەستکەوتە گەورەیە بەدەست بهێنێت کە بە بڕوای من لە بردنەوەی چامپیۆنزلیگی وەرزی ڕابردوو بۆ لێڤەرپوڵ گرنگترە و خودی هاندەرانیش بەردەوام داوایان لە لێڤەرپوڵ کردووە واز لە چامپیۆنزلیگ بێنێت پریمەرلیگ بەرێتەوانێ و ئەو شکۆیە بۆ یانەکەیان بگێڕن و بۆیە ئاساییە کلوب هەم خۆی حەماسییە هاندەرەکانی حەماسین یانەکەی حەماسییە و لە هەمان کاتیشدا نازناوەکە بۆ ئەمان زۆر گرنگە ئەم گڕوتینە ئەکرێ بەم یارییەوە دیار بێت بەڵام بۆ یاری ئەرسیناڵ و مانچستەر سیتی ڕەنگە ئەم گڕوتینە نەبووبێت بۆ ئەوەی ئەرسیناڵ چەند وەرزێکە بێ ئاستی پاشەکشەی کردووە بەردەوام لە گۆڕینی ڕاهێنەرایە بەردەوام لە هێنانی یاریزانایە و ناتوانێت گرێبەستێکی وەها بکات کە بە یانەکەوە زۆر باش دیار بێت باشترین یاریزانی یانەکە کە ئێستا ئۆبامیانگە بە لێدوانەکانیا دیارە لە یانەکەی ئاسوودە نییە ئەیەوێ ڕووبکاتە یانەیە کە لە چامپیۆنزلیگا بەشدار بێت بۆیە دۆخی مانچستەر سیتی و ئەرسیناڵ لەو یاریەدا بەراورد ناکرێت بە ئیڤرتۆن و لێڤەرپوڵ. باش ئەگەر کۆتایانی پریمەرلیگ کە باسی لەسەر بکەم یانەی چێڵسی و ئەنجامدانی گرێبەستی حەکیم زیاش، ئەنجامدانی گرێبەستی تیمۆ ڤێرنەر لەم هەفتەیە، دڵخۆشبوونی لامپارد لە لە کۆنگرە ڕۆژنامەوانیەکەی پێش یارەکان بەرامبەر بە ئاستۆن ڤێلا کە باس لەوە کە یانەکەی بەرەو یانەیەکی نمونەیی هەنگاو هەڵدەگرێ بۆی کە تیپێکی تۆکمە و بەهێز بن لە وەرزی داهاتووی پرێمەرلیگ. لەسەر چێڵسی وەرزی ئەمساڵ و ئەو گرێبەستانەی کە ئەنجامیاوە بۆم لێکبەیتەوە لەگەڵ گەڕانەوەی ئەم تیپە بۆ گەورەیی ئینگلتەرا. لە ڕاستیدا ئەوەی کە لامپارد کردی لە سەرەتای وەرزەوە تا ئێستا وای کرد متمانەیەکی زۆر لەلای کارگێڕی یانەکە دروست بکات، لەبەرئەوەی شێوازی یاریکردنی ئێستای چێڵسی شێوازێکی تا ڕادەیەک چێژبەخشە و لەگەڵ ئەوەشدا ئەم ڕاهێنەرە ڕاهێنەرێکە جورئەتێکی زۆر باشی پێوە دیارە و لەو پێش سەردەمی کۆرۆنا کە من سەیری یاریەکانی چێڵسیم کردبێت ئەگەر دوو گۆڵی هەبوو هەوڵی گۆڵی سێمی یاوە، سێ هەوڵی گۆڵی چوارەمی یاوە، پێچەوانەی ئەو ڕاهێنەرانەی کە بە گۆڵێکەوە ئیحتیفاز دەکەن و بەرگریکردن ئەکەن، بۆیە ئەمە وای کرد کە کارگێڕی یانەکە زۆر دڵخۆش بن و شێوازی یاریکردنیان و شێوازی مامەڵەی دروستی لامپارد لەگەڵ یاریزانەکاندا، بۆیە کارگێڕی یانەکە ئێستا متمانەیان پێیەتی و لەگەڵ ئەوەشدا ماوەی چەند مێرکاتۆیەک یانەکە لە گرێبەستکردن ڕاگیرابوو. بۆیە ئێستا قەرەبووی ئەوەیان بۆ لامپارد کردووەتەوانێ و یانەکە یانەوێ یانەکە نوێ بکەنەوانێ لەسەر ئاستی هێرشبردن هەرچەندە یانەکە تا ڕادەیە لە هێڵی هێرشبردن یاریزانی زۆر باشی هەبوو پۆلیسیجان بۆ کڕی بوو ویلیان هەیە پیدرۆ هەیە تامی ئەبراهام هەیە باچوای هەیە جیرۆ هەیە بەڵام لەگەڵ ئەوەشدا حەکیم زیاش باشترین یاریزانی خولی هۆڵندی کە بۆ ماوەی سێ وەرز بە باشترین یاریزان دیارەکرێت بۆیان گواستوەتەوانێ و تیمۆ وێرنەر یەکێکە لەو هێرشبەرە لاوە زۆر باشانەی ئەڵمانیا کە لە لایپزیگ یاری کردووە و کلوب زۆر پێی سەرسام بوو بەڵام مان توانیان پەلکێشی ریزەکانی بکەن بە دڵنیایی بێتە ئیزافەی ئەبنە دوو ئیزافەی زۆر باش ئەمەش یەکێکە لە هۆکارەکان کە پێمان ئەڵێت ویلیان کۆتایی ئەم وەرزە ئەڕوات، پیدرۆ ئەڕوات، ئەمانە شوێنیان ئەگرنەوانێ، یاریزانی لاون و شێوازێکی یاریکردنی زۆر خێرایان هەیە کە لەگەڵ ریتمی یاریکردنی پریمەرلیگا ئەگونجێن و ئومێدیشیان بە لامپارد هەیە. بەڵام ئەوەی کە لەسەر لامپارد و چێڵسی هەیە هێڵی بەرگری یانەکەیە، سیزار ئەزبیلیکوێتا تا رادەی تەمەنی بەرەو هەڵکشان ئەچێت، ناتوانێت لە هێرشەکانە لە باڵی راست هاوکاریی زۆر باش کات، لە هێڵی بەرگری تا ئێستا ئەم یانەیە بەرگریکارێکی زۆر سابت نییە لە دڵی بەرگری زۆر ئاستێکی پێ ڕۆدریگێز تەنانەت ئێستا هەلی یاوە تۆمۆری بەرگریکار کریستنسن یانی کۆمەڵێ. یاریزان لە بەینی ئەلۆنسۆ و ئێمێرسۆنا هێشتا هەر ماوە. ئەمانە هیچیان ئەو یاریزانانە نین کە تەواو سەرکردایەتی هێڵی بەرگری چێڵسی بکەن کە لە ڕابردووامان بینی جۆن تێری سەرکردایەتی ئەکرد، بەڵام ئێستا ئەم یاریزانانە لە یانەکە بوونیان نییە، بۆیە ئەمە تۆزێک قورسە تا سەرکردەیەک لە هێڵی بەرگری دروست دەبێت و ئەم یانەیە ڕێگە خاتەوانێ لەبەرئەوەی بۆ بردنەوەی نازناوی پریمەرلیگ یان هەر نازناوێکی دیکە پێویستە لە سەرجەم هێڵەکان قائیدێکت هەبێت و سەرکردەیەکت هەبێت، بۆیە پێویستە لە داهاتوودا کە من سەرنجم داوە چێڵسی لەسەر ئاستی هێڵی بەرگری گرێبەستی گەورە بکات بۆ ئەوەی بتوانێت کێبڕکێی لێڤەرپوڵ بکات. هەر لە مێرکاتۆیەدا بۆی بۆ وەرزی بەتایبەتی داهاتوو. بڕیارە سێ گرنگی بە گواستنەوەی گۆڵچیش دەدا لە کاتێکا گرانترین گۆڵچی کە کێپا کە کێپایە. گوێزراوەتەوە بۆ چێڵسی ئێستا بۆتە یەدەگی کابایەرۆ و لە هەمان کاتا لامپارد دەیەوێت گۆڵچیی نوێش بێنێت. ئەونەی کە سەرنجی کێپان بابێ وەکو گۆڵچیەکی پیشەگەر مامەڵە ناکا واتا ئێمە ئەو کاتەش بینمان لەگەڵ ساریا ساری کە ئاماژەی پێکرد لە یەکی لە یاریەکاندا کە توشی پێکان بوو بێتە دەرەوانێ بەڵام زۆر ئینکاری لەسەرەوە کرد کە نایەتە دەرەوە کەم لە کاتێکا بڕیاری ڕاهێنەر بەسەر هەموو یاریزانەکە جێبەجێ بێت هەرچەندە ئێمە بینیمانە بەسەر هەندێک یاریزانی زۆر ئەستێرەدا گرفت دروست دەکات بەڵام کێپا لەو گۆڵچیانە نییە کە بتوانێت بەسەر ڕاهێنەرا خۆی بسەپێنێت وا دەرەکەوێت ئەم گۆڵچیە یاریزان وەک گۆڵچیەکی پیشەگەر مامەڵە نەکات بۆیە هەم ساری لێی ناڕازی بووە لە ئێستاشدا لامپارد زۆر بە ئاستی دڵخۆش نییە و لە هەمان کاتیشدا مامەڵەکردنی پێچێت دروست نەبێت ئەمە هۆکارێکە بۆی کە بیر لە هێنانی گۆڵچیەکی دیکە بکاتەوە کە هەوڵی ئۆنانای گۆڵچی ئەیاکس ئەیا هەوڵی دۆنارۆمای گۆڵچی ئەیسی میلان ئەیات بۆیە گرێبەستی دیکەی پێویست دەبێت چێڵسی لەسەر هێڵی ناوەندیش تا ڕادەیەک یانەکە تۆکمەیە بە بوونی کانتێ بە بوونی جۆرجینۆ کۆڤازی جەمانە تا ڕادەیەک یانەکە لە هێڵی ناوەند کەمترین گرفتی هەیە لە هێڵی هێرشبردن گرێبەستی باشی کردووە بەڵام لە هێڵی بەرگری و گۆڵچی پێویستی بە یاریزانی دیکە بێت ئەو کات دەتوانێت تا ڕادەیەک کێبڕکێی یانەکانی دیکە بکات ئەوەش هەر قورسە لەبەر هەم خودی لامپارد پێویستی بە ئەزموونە هەم خودی یاریزانەکانیش پێویستیان بە دروستکردنی هەماهەنگی و ئینسیجامە. سوپاسی ئامادەبوونی بڕیار تاها، سەرنجدەری وەرزشی تایبەتی کەناڵی ئاسمانی پەیامەکەم کە لەگەڵ دەستپێکردنەوەی سپاس بۆ یاریەکان ئێوە. لە سەردەمی کۆرۆنا لەگەڵمان ئامادەبووی لەم بەرنامەیە. دەستان خۆش بێت. سپاس بۆ ئێوە. ئازیزانم ئەڵقەی ئەمجارەی بەرنامەی دەرەوەی یاریگاشم پێشکەش کردن. سپاس بۆ هاوکارانم تا بەرنامەکانی داهاتوو. بە خواتان ئەسپێرم. هەر شاد.